دادگەری دانەی داخستنی قوتابخانەکانی سۆران و پێشێلکاریەکانی دیکە بەگەشەی پارتی دەکات. داوا لە کۆمسیۆنیش دەکات ڕێکار دژی پێشێلکاریەکانی دەسەڵات بگرێتە بەر. مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری ئیدانەی داخستنی زانکۆ و قوتابخانەکانی سۆران بۆ بانگەشەی پارتی دەکات و ڕاگەیەندراوێکی لەو بارەوە بڵاو کردەوە کە ئەمە دەقەکەیەتی. بەناوی خوای بەخشندەی میرەبان جەماوەری کوردستان هاوڵاتیانی خۆشەویستی ئیدارەی سۆران پێچەوانەی یاسا و ڕێنمایەکانی کۆمسیۆن و هەموو عورف و شێوازێکی شارستانیانەی هەڵبژاردن بەوەی هاتنی جێگری سەرۆکی پارتی بۆ ئیدارەی سۆران بۆ بانگەشەی هەڵبژاردن پارتی وەک پیشەیە میشەی چەند پێشێلکارێکی ئەنجامدان لەوانە: 1. ڕاگررتنی دەوامی ئێوارانی زانکۆ و پەیمانگە و قوتابخانەکان. 2. بۆ قەرەباڵکردنی بانگەشەکەش مامۆستایان داوایان لە قوتابیانی پۆلی 12 کردووە بەشداری ئاهەنگەکە بکەن و پاسیشیان بۆ گیراوە. 3. شارەوانی هەڵساوە بەلابردنی پۆستەر و فلێکسی کاندیدان و لیستی کۆمەڵی دادگەری کوردستان لە دەروازەی شاری سۆران. 4. جگە لەمەش ترافیکی دەروازەی شاری سۆران کوژێنراوەتەوە. هاوڵاتیانی خۆشەویست بیرتان دەخینەوە کە ئەمە یەکەم جار نییە حیزبەکانی دەسەڵات دوور لە شێوازی شارستانیانەی بانگەشەی هەڵبژاردن و پێچەوانەی یاسا و ڕێنمایەکانی کۆمسیۆن و بنەماکانی پێکەوە ژیان وێ ڕێبەکارهێنانی مومتەلەکاتی گشتی و پەخستنی دەوامی فەرمانگە و ناوەندەکانی خوێندن و قۆڕەکردنی شوێنە گرنگ و بەرچاوەکانی شار ئەوەش بۆ لایەنەکانی دیکە بەڕەوا نابینن کە لە شوێنەکانی دیکەی دەرەوەی شاریش پۆستەر و فلێکس و بڵاوکراوەکانی هەڵبژاردن هەڵبواسن. بۆیە ئێمە لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری وێ ڕێئیدانەکردنی ئەو پێشێلکاریانە داوا لە کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان دەکەین کە ڕێکاری یاسایی دژی ئەو پێشێلکاری و هەر پێشێلکاریەکی دیکە بگرێتە بەر تا دەرفەتی بانگەشێکی یەکسان بۆ هەموو لایەنەکان دەستەبەر بێت. جێی خۆشیەتی لێرەوە ئەوە بە خەڵکی کوردستان بڵێن کە بێگومانەوەی لە ئێسادا بانگەشەیەکی یاسایی و شارستانیانە ئەنجام نەدات بێگومان ناتوانێت بەیانی حکومڕانیەکی دادگەرانە ئەنجامدات. پەرێزی 34 ساڵی ڕابردووش لە حکومڕانی کوردی سەلمێنەری ئەم ڕاستیانن. داوا لە کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان دەکەین ڕێکاری یاسایی بگرێتە بەر لە بەرامبەر پێشێلکاری یاسا و ڕێنمایەکانی کۆمسیۆن کە نابێت دام و دەستگای میری بەکاربێت بۆ بانگەشەی هەڵبژاردن. مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری کوردستان.